امرو وفده کی لجنه کشتو کالی لپرلمانی کردستان سردانی سنوری اداره گرمیان یان کرد سرتا لگل بروبری کشتو کالی گرمیان دا دیوانی بروبرایتی کوبونو دواتر سردانی علوی کلار یان کرد با مبستی اوی او بروبو معنی که استا دروی هریم دیتا ناو که زیان با بروبومی خو مالی اگین آیا چند دیتا بشوی کی نایسی دیتا ام منطقه یانا و دواتر سندانی اداره گرمیانی کردانشتین گفتو گوی تواو کرا لسر اوی که اما چند بکریت دعمی بر عبومی کشتوکالی خو مالی خو مامکین ولی لین اداره گرمیان و برولیاتی گشتی کشتوکالی گرمیان و دلنیا کرانوا که همو پشتیوانی که با او یاسا و رنمانی که لین حکومت یرمی کرسان و درچو و او لجنش با بردوامی متابعو چاو دیریانی لسر پارزگاکان و ادارکانی هرمی کرسان اما بخیرات نیا نکن دست خوشیان لیا کن ولی راش و بالیان ادین که پشتیوانی تو آن ابین باید رقیب کن ل هنانی بر وبومی نایاسایی بدر بیل باش که لسر او بر وبمان دان دوا باید بتوانیم بر وبومی خمالی خمان رواجی زیادی هبیت و وجود یار کن سودمند بن ل بر وبوم کنیم. آمان جی سردانه که اما بدوداشون بوبو بابتی هاوردیکش تو کالی بیانی که به سنور دیت ناو بازارکانی کردستان و به تایبتی لسنورکانی حکومت عراقی و که داخل بید لمسات وقتی که قیرانی که دارای قول های ام هرمی گرتو تا و به تایبتی چینی فرمانبران هناسیان لیب راوا و جاران چاوری سری مانگو مچکه آنه کرد یسا نسری مانگو ما و نمچکش دیارا لمکاتی که رجی که زور لحاولاتیان جگه لگوند نشین و جوتی عراقان رویان کرد تو بواری کشتو کال ژمارەی کی زۆر ڕەنگە بڵێم بە دەیان هەزار لە چینی فەرمانبەر و مامۆسایان و تەنانەت پێشمەرگەش کشتوکاڵیان کردووە لە ئێستا کە گەرمەی پێگەیشتنی بەرهەمی جوتیاری وڵاتی خۆمانە ڕێژەیەکی زۆر لە بەرهەمە جیاوازەکانی کشتوکاڵی سەوزە فەتاتە و پیاز و شوتی و تەماتە بەبێ سنور دێتە ناو بازارەکانی کوردستانەوە و ئەو وای کردووە کە گلەی و گازندەیەکی زۆری جوتیارەکانی کوردستان لەسەر ئەم بابەتە دروست ببێت کە بەرهەمەکانیان پارە ناکا شوتی و تەماتە و پەتاتە و پیازیان پارە ناکا لە بازارەکانە بە پێویستمان زانیمە متابعەی علوەکان بکەین لە نزیکە و ئەنجا پەیوەندی کەین لەگەڵ لایەنە پەیوەندیدارەکان بۆیە متابعەی علوەی هەولێرمان کردووە هەروەها سلێمانیشمان کردووە ئەمڕۆ ئەم وێستگەمان کەلار بوو وە سەردانی علوەی کەلارمان کرد بە چاوی خۆمان بینیمان کە ڕێژەیەکی زۆر شوتی و پیاز و پەتاتە هەیە لە علوەکەیە کە لە ڕێگەی مەرزی منزریەوە داخڵی هەرێ عراق کراو لێوە هاتۆتە ناو هەرێمی کوردستان و لێرەش دەچۆتە شوێنەکانی تری کوردستان ئێمە پەیاممان لێرەوە بۆ وەزارەتی کشتوکاڵ ئەوەیە کە وەزارەتی کشتوکاڵ پێویستە بە جددی تر بێتە سەرخەت بۆ چارەسەری ئەم بابەتە بەڕێز وەزیری کشتوکاڵ کاتێک کە ڕایەگەیەنێ بەرهەمی ناوخۆ زۆر بووە پێویستە لە دەرەوە لە وڵاتانی تریا بازاڕی بۆ بدۆزرێتەوە ئێستا بازاڕەکانی خۆمان پڕ بوون لە بەرهەمی ئێران جگە لەوە بەڕێز سەرۆکی حکوومەت کاتێک کە ڕایگەیاند ئەوان لە بیری چاکسازیان و نەخشەی چاکسازی خۆی ڕاگەیان باسی کرتی کشتوکاڵی کرد کە ئێوی کاتە بەدیلی کەرتی نەوت لە هەرێمی کوردستانە بەڵام بەداخەوە کرتی کشتوکاڵ بەم جۆرە نابوژێتەوە بۆیە داوا لە هەموو لایەنە پەیوەندیدارەکانەکەین لە ئێستایە کە جوتیارەکانی خۆمان هاواریان پێکەوت و بەرهەمەکانیان بۆ نافرۆشرێت هەموو لایەنەکان بە تایبەتی وەزارەتە پەیوەندیدارەکان وەزارەتی کشتوکاڵ وەزارەتی دارایی وەزارەتی ناوخۆ لەسەرخەت بن بۆ چارەسەری ئەم کێشەیە